بەپێی بڕیارێکی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ، لەمەودوا هەر ئۆتۆمبێلێک کە لە هەر کۆمپانیایەک دەکڕدرێتن، دەبێ لە هەمان ڕۆژدا کاتێک کە گرێبەست دەکرێتن، وێنەیەکی گرێبەستەکە بە ئیمێڵ لە بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی ئەو شارە بنێردرێتن. مەبەست لە دەرکردنی ئەو بڕیارەش لەبەر چییە؟ بەڕاستی دوو لایەنە، لایەکیان لە بۆ پاراستنی مەسڵەحەتی هاوڵاتییە، بە لایەکیان لە بۆ بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆیە، چونکە پێشتر هاوڵاتی دەبینی لە گرێبەستەکەی هەڵەیەکی تێدا بوو یاخود کێشەیەکی تێدا هەبوو، کاتێک کە دەچوو لە بۆ تازەکردنەوەی پارەیان لە بەرامبەر لێ وەردەگرت لە کۆمپانیاکان، داودیان وت بڕۆ کێشەکەت لای بەڕێوەبەرایەتی هاتوچۆ حەل بکە، هاوڵاتیش مەجبور دەبوو پارەکە بەرامبەر بداتن. لە لایەکی تریش وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ خۆی هەر ژمارە کاتێک کە دێتە سەر شەقام دەبێت لە ماوەی 2 مانگ تۆمار بکرێتن، بەڵام ئەوانە هاوڵاتی هەبوو 2 مانگەکەی بەسەر دەچوو غەرامە تەئخیری دەهاتە سەرێ، لە بۆ ئەوەی ئەو غەرامە تەئخیرە نەداتن لەگەڵ هەندێک لە کۆمپانیاکان ڕێک دەکەوتن دەچوون عەقدێکی تازەیان لە بۆ دەکردن لە بەرامبەردا ئەو غەرامە تەئخیرانە نەدا، بەڵام ئەو عەقدە تازەیەش بە پارە دەکرا. ئەو بڕیارە لە بۆ جێبەجێکردنی ئەو شتەیە لە بۆ ڕێگریکردن لەو دوو جۆرە حاڵەتەیە. بڕیارەکە کەی دەستی جێبەجێ کراوە؟ ئێستا لەو ڕۆژە دەستی بە جێبەجێکردن کردیە. بەڵێ سەرتاسەری هەرێمە، لە هەموو شارەکانی هەرێمی کوردستان جێبەجێ دەکرێت.